الرحمن الرحیم الحمد لله رب العالمین والصلاة والسلام على خیر خلقه محمد الأمین وعلى آله وصحبه أجمعين أما بعد اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. بەڕێزان ئامادەبووانی خۆشەویست، خۆشحاڵین ئەمڕۆ کەوا ئامادەین لە خزمەت ئێوە کەوا بە سمینارێک لە ژێر ناونیشانی گرینگی زانستی تەفسیر بۆ تێگەیشتن لە قورئانی پیرۆز. دیارە کەوا ئێوەی بەڕێز زۆربەتان مامۆستان لە دەزگای نوری حیکمە بۆ پەروەردە و ڕۆشنبیری و ئەو دەزگایەش زیاتر گرنگی بە قورئانی پیرۆز دەدا و تەفسیری قورئانی پیرۆز دەدا، بۆیە ئەو ناونیشانە بۆ ئێوەی بەڕێز کەوا گرنگیەکی باشی هەیە و هەوڵدەین بە هەموو لایەکەوە بتوانین خزمەتی ئەو قورئانە بکەین و ببین بە ئەهلی قورئان و خاسەتی ئیشاڵڵا لەو کەسانە بین تاوەکو لە ڕۆژی قیامەت خوای گەورە ئیشاڵڵا بە سەربەرزی حەشرمان بکات و لە ئەهلی قورئان و خاسەکەی خۆمان خۆی کەوا حیسابمان بکات ان شاء اللە تعالی. بەڕێزان زانستی تەفسیر یان تەفسیر بەر لەوەی کەوا بچینە سەر تەعریفەکەی پێناسەکەی دەبێ پێش هەموو شتێک ئەمە بزانین تەفسیر لە ڕووی زمانەوانی بە مانای چی دێتن. ئەگەرچی لەوانەیە زۆر لە بەڕێزیشتان بیستووتانە، بەڵام بۆ بیرخستنەوە، زانایان کاتێک کە باسی تەفسیر دەکەن دەڵێن وشەی التفسیر لەسەر وەزنی تەفعیلە، لە چ وشەیەک وەرگیراوە، دەڵێن ئەسلەکەی الفسر، فسر ئەسلی مادە لوغەویەکەی بە چ مانا دێتن، دەڵێت تدل علی بیان شیء و ایضاحه، یەعنی ڕوونکردنەوەی شتێک کەوا بتەوێ ڕوونی بکەیتەوە ئەوە پێی دەگوترێ فسر. بۆیە گوتراوە، الفسر بمعنی کشف المغطی، شتێک ئەگەر داپۆشرابوو ئەتوو ئەو داپۆشراویەت لادا، ئەتوو چیت کرد ئێستا؟ ئەتوو فەسرت کرد، تەفسیرت کرد، یانی ڕوونت کردەوە. بۆیە وتراویشە کەوا ئەو وشە لە چش وەرگیراوە؟ لە، فسرت الحدیث افسره فسرا اذا بینته و اوضحته، ئەگەر بمانەوێ ڕوونی بکەین و ئاشکرای بکەین. و زۆرترین ئیستعمالات بەکارهێنانی ئەم وشەیە وشەی تەفسیر ئەگەر بێین سەیری کەن لە فیعلێکی مضاعفە بە تەشدیدی سینەکە فسر فسر تفسیرا بۆیە خوای گەورەش لە سوڕەی فورقان لە ئایەتی 33 دەفەرموێ ولا یأتونک بمثل الا جئناک بالحق وأحسن تفسیرا. موجاهیدی کوڕی جەبر کە یەکێکە لە قوتابییەکانی ئیبن عەباس ڕەزا و ڕەحمەتی خودای لێ بی کە لە ساڵی 104 ی هیجری وەفاتی کردووە لە تەفسیری ئەم ئایەتە کە دەڵێ وأحسن تفسیرا دەفەرمێ بیانا ئەی وأحسن بیانا کەواتە لێرە تەفسیر بە مانای چ هاتبوو؟ بە مانای بەیان هاتبوو. بۆیە ئەگەر بێ و سەیری کەین ئەو لەفزە یان ئەو لەفزانەی کە مترادفن لەگەر وشەی تەفسیر چنە هاتوون لە زمانەوانی، وشەی تەئویلمان هەیە، لفظ تأویل، و وشەی مەعناشمان هەیە، لفظ المعنی. ابن الاعرابی یەکێکە لە زانایانی لوغە کە لە ساڵی 231 هیجری وەفاتی کردووە، دەفەرموێ التفسیر والتأویل والمعنی سێ شت، تەفسیر، تەئویل، مەعنا، هەرسێکیان دەفەرموێ چییە؟ دەرێ واحد یانی چیە مترادفن یانی بەیەک مانا دێن. بۆیە کاتێک ئەگەر بینیت موفەسیرێک لە موفەسیرە بەڕێزەکان کە فەرموویان معنی هذه الآیە کذا یان تأویل هذه الآیە کذا وشەی معنی و وشەی تأویل بە چ دێتن؟ بە معنای تفسیره معنی تفسیر دێتن بە معنای تفسیر دێتن. بۆیە شیخ المفسرین ئیبن جەریر الطبری کە لە ساڵی 310 وەفاتی کردووە کە تەفسیرەکەی بە مەوسوعەیەکی تفسیر بالمأثورە مەشهورە، دەتوانین برێین هەموو تەفسیرەکەی بە سەنەدا نەقڵ کردیە جا بە سەنەدی ئیتساڵی خۆی تاوەکو دەگاتە صەحابەی کرام یان تاوەکو دەگاتە تابعی یان تاوەکو دەگاتە ئەتباع التابعین ئەو سێ جیلە جیلی ئەو ثلاثة القرون الاولى کە پێغەمبەر درودی خوای لەسەر بێ دەفەرموێ باسی ئەو سێ جیلەی کردوە خیر القرن خیر القرن قرنی ثم الذین یلونه ثم الذین یلونه بۆیە زانایانش کاتێک کە تەقدیری ئەو سێ قەڕنەیان کردیە دەفەرموون قەڕنی صەحابە تاوەکو ساڵی 110 ی هیجری درێژە دەکێشی چونکە ئاخیر صەحابە ئەبو عامر الطفیلی کە ساڵی 110 وەفاتی کردیە بۆیە لە ساڵی پاش 110 وە ئەو سەدە پیرۆزە نامینێ کە سەدەی صەحابەی کیڕامی پێ دەگوترێ قوتابیانی پێغەمبەر دروودی خوای لەسەر بێتن. و لە دوای ئەویش کە تابیعیەکانن ئەوانیش کە قوتابی سەحابەی کیرامن ئەوەش دەفەرموون تاوەکو ساڵی 170 ی هیجری. ئەتباع التابعینیش تاوەکو 220 ی هیجری. جا بۆیە زانایان ئەو ڕەئیە واللە اعلم کە ڕەئیەکی ڕاجحە دەفەرموون ساڵی 220 ئەو سێ قەڕنە پیرۆزە کۆتایی پێ دێتن نامینێ. بۆیە شیخ المفسرین ابن جریر الطبری لە کتابەکەی لە تەفسیرەکەی عنوانەکەی ناوی چیە ناونیشانەکەی جامع البیان عن تأویل آی القرآن آی یعنی جمع آیە لێرە کاتێک کە سەیر دەکەین ئەو چ مصطلحێک بەکاردێنی زیاتر مصطلحی تأویل بەکاردێنیتن بۆیە کاتێک کە سەیر دەکەین هەر مجموعە ئایەتێک یان ئایەت ئایەت کە دێتە سەرێ دەفەرموێ چ القول فی تأویل قوله تعالی ئینجا ئایەتەکەی دێنی و ئینجا دواتر تەفسیرێکی موختەسەری سەترێک دوو سەتر دەکا ئینجا دێتن ئەگەر سەلەفی ساڵح سەحابە و تابعی و ئەتباع التابعین ئیختلافیان هەبیتن دێتن چەند قەولێ هەموو قەولەکان دێنی و هەمووش بە سەنەدە ها هەر هەمووی حدثنا حدثنا تاوەکو دەگاتن بە سەحابەی کرام یان تابعی یان ئەتباع التابعین. کەواتە زانیمان وشەی تەفسیر لە ڕووی زمانەوانی بە مانای چ هات بە مانای بەیان و ڕوونکردنەوە. ئەوە سەرەتا زانیمان لە ڕووی لوغەوی، ئەدی لە ڕووی ئیستڵاحی بزانین زانایانی تەفسیر چۆن ئەو ئەو عیلمەیان تەفسیر کردووە. دیارە ئەگەر سەیر بکەن هەندێک تەفسیرمان هەیە زۆر بە فراوانی تەعریفی ئەو جۆرە تەفسیرەیان کردیە وشەی تەفسیر، هەندێکیان هەیە بە موختەسەر. یەک لەوانە ئیبن جوزەی الکلبی کە خاوەنی کتابی التسهیل فی علوم التنزیل دەفەرموێتن ساڵی 741 وەفاتی کردووە دەفەرموێ معنی التفسیر شرح القرآن وبیان معناه یعنی شەرح کردنی قورئان و ئەو مەعنایەی کەوا هەیە ڕوونی بکەیتەوە والافصاح بما یقتضیه بنصه او اشارته او فحواه و هەروەها یعنی ئەو شتێک کە لەسەری هەیە هەرمووی لای بدەی ئیفصاحی بکەیت بەوەی کە پێویستە جار دواتر چۆن جارو هەمە دلالەتمان هەیە و لە ئوسولی فقها ئەو دلالات الالفاظ هەیە ئێوەی بەڕێز ئەوەی خاستن کە علمی ئوسول فقهی خینبی دلالات النص دیلالەمان هەیە نەصە، دیلالەمان هەیە ئیشارەیە، دیلالەمان هەیە فەحوایە، ئەوە لەوێ بە تەفسیلی باس کراوە. دوای ئەویش ئەبو حەیان ساحێبی البحر المحیط فی التفسیر کە ساڵی 745 وەفاتی کردیە دەفەرموێ التفسیر علم زانستێکە یبحث فیه عن کیفیة النطق بألفاظ القرآن لێرە کە دەفەرموێ کیفیة النطق مەبەستی پێ چیە؟ پێ مەبەستی علمی قرائاتە کەواتە لێرە عیلمی قیرائاتی هینا ناو چی؟ ناو تەفسیر. ئینجا دواتر دەفەرمێ ومدلولاتها، مدلول ئەوە عیلمی چیە؟ عیلمی لوغەیە، ئەو کەلیمانە بە چ مانا دێتن؟ وأحکام وأحکامها الإفرادیە والترکیبیە، ئەوە لایەنی نەحو سەرفە. ئینجا ومعانیها التي تحمل علیها حال الترکیب، ئەوە دەتوانین بڵێین بەلاغەیە لە ڕووی حەقیقەت و لە ڕووی مەجازە. ئینجا لە کۆتایی ئیضافەیەکی زۆر جوانی کردیە دەفەرموێ وتتمات ذلک یەعنی تۆ بەس عیلمی قرائەت و عیلمی صەرف و نەحو و علومی بەلاغە بە هەرسێ عیلمەکەوە کافی نیە تتمات ذلک ئەتوو پێویستت بە ئەسباب نزولە زۆر ئایەتمان هەیە گەر هاتوو سەبەبی نزولەکەی نەزانی موستەحیلە تەفسیرەکەی تەفسیرێکی ڕاست و ڕەوان بکرێتن دوای ئەوەش کە ئیمامی زەرکەشی کە لە ساڵی 794 لە البرهان فی علوم القرآن دەفەرموێ، علم یعرف به فهم کتاب اللە، زانستێکە بەو زانستەی تۆ چ فێر دەبی؟ تێگەیشتن لە کتابی خودای پەروەردگار کە قورئانە، ئینجا دەفەرموێ ئەو کتاب اللە چیهانە المنزل علی نبیه محمد صلی اللە علیه وسلم، ئەوەی کەوا دابەزیوە بەسەر پێغەمبەرەکەی کە محمدە درودی خوای لەسەر بێ، ئینجا وبیان معانیه، بێی مەعنایەکانی ڕوون بکەیتەوە، دواتر واستخراج احکامه وحکمه، حوکمەکان چ وەردەگیرێ و حیکمەتەکان چ وەردەگیرێتن، هەردووکی ئیشاڕەتی پێ کردووە. دوو تەفسیری دوو تەعریفی تەفسیری کۆتاییمان هیناوە دەتوانین بێن ئەوانە موختەسەرن زۆر بە ئیختصارەوە تەعریفی تەفسیریان کردووە، یەک لەوان مەناع قەتان خوا عەفووی بکاتن دەفەرموێ لە کتابی علوم القرآن دەفەرموێ بیان کلام اللە المنزل علی محمد صلی اللە علیه وسلم یەعنی ڕوونکردنەوەی کەلامی خودایە کە قورئانی پیرۆزە بەڵام لە کەرەی کلام اللە ئەگەر بێ و ئەمە ئەو قەیدەی ئیضافە نەکەین کە علی محمدین ئەو کاتی لەوانەیە خەڵک برێ ئەدی تەورات ئەدی ئینجیل ئەوانەیش کلام اللە بەڵام ئەوان غیر منزل علی محمدە صلی اللە علیه وسلم. و کۆتا تەفسیر کە زۆر تەعریف کە زۆر بە موختصری شێخ محمد بن صالح العثیمین دەفەرموێ بیان معانی القرآن الکریم زۆر بە موختصری یعنی ئەتوو گەر بێی مەعنایەکەی چ بکەی بەس ڕوونی بکەیتەوە ئەوە تەعریفی تەفسیرە. ئێستا و زانیمان لە ڕووی زمانەوانی و هەروەها تەعریفی تەفسیرمان کرد لەلایەن زانایانی عیلمی تەفسیر، چونکە هەر عیلمێک کە تەعریف دەکەی دەبی بگەڕێیتەوە سەر زانایانی ئەو فەنە، ئەو عیلمە. تۆ نابی بچی عیلمێکی بۆ نمونە موستەڵەحێکی بەلاغی لە لای ئوسوڵیەکان وەگری، موستەڵەحێکی نەحوی لە لای بچی موفەسیر وەگری، موستەڵەحێکی تەفسیری بچی لە لای زانایانی عیلمی تر وەربگری، هەر عیلمێک دەبی بچیتەوە بگەڕێتەوە لای کێ؟ لا زانای ئەو عیلمە، زانایەکانی ئەو عیلمە. ئینجا ئەهەمیەت و مەکانەت عیلم التفسیر بزانین گرنگی زانستی تەفسیر چیە برایانی بەڕێزم. زانستی تەفسیر لعلم التفسیری دیارە ئەهەمیەکی زۆر گەورەی هەیە لەبەرئەوەی خودای پەروەردگار ئەو قورئانەی کە دابەزاندیە لە بۆچی دابەزاندووە لیتدبره الناس ویفهموه بۆ ئەوەی خەڵک تەدەبوری بکا فەهمی بکا ئەگەر بێ و پرسیار لە ئێوەی بەڕێز بکەم فەهمی قورئان دەگە تەدەبوری قورئان جیاوازی هەیە یان یەک شتە؟ بەڵێ جیاوازی هەیە فەهم چییە فەهمی قورئان ئەدی تەدەبور؟ لێوردبوونەوە یعنی بیر لێک تەدەبور زیاتر لایەنی تەطبیقی یعنی ئەتو دێ ئاەتەکەی شەرح دەکەی ئینجا وەرە شوێنی خۆت لەناو ئەو شەرحە چۆن دەبینیەوە ئەین ئەنت فی هذا التفسیر لەو تەفسیرەکە کردمان ئەتو چی لەو حالەتێ دەی چیت کردووە بۆیە دواتر دێینە سەر ئەثەری صەحابەی کرام کەوا کاتێک باسی ئەهەمیەتی تەفسیر کەن سەیر کەن چەند بە جوانی باسی تەدەبوریان کردیە. خوای گەورە دەفەرموێ کتاب انزلناه الیک، الیک الکاف دیارە مخاطب کێیە محمد صلی اللە علیه وسلم دەفەرموێ مبارک ئەو کتابە پیرۆزە لیدبروا آیاته یعنی سەیر کە دەرێ چ بکەن تێی ورد ببنەوە ولیتذکر چێش اولو الالباب ئەوانەی کە خاوەنی عەقڵ ژیرەکان با ئەوان چ بکەن؟ تذکر بکەن بیری خۆیان بێننەوە. یان خوای گەورە گلەیی لەو کەسانە دەکات کەوا قورئان دەخوێنن و بەڵام تدبر ناکەن تێی ورد نابن و تطبیقی ناکەن دەفەرموێ افلا یتدبرون القرآن ام علی قلوب اقفالها ئایا دڵەکانیان قوفلی لێدراوە شت وەرناگرن؟ بۆ یەکەم کەسیش دەتوانین بڵێین کە تەفسیری قورئانی کردووە کێیە؟ پێغەمبەرە دروودی خوای لەسەر بێ. بە فەرمانی کێ؟ بە فەرمانی خودای پەروەردگار. خودای پەروەردگار لە سوڕەی نەحلا لە ئایەتی 44 دەفەرموێ وانزلنا الیک الذکر ذکر لێرە مەبەستی پێ قورئانە. ئێمە قورئانمان بۆ تۆ دابەزاندی ئەی محمد صلی اللە علیه وسلم ئیشی تۆ چیە؟ لتبین للناس بۆ ئەوەی تبیانی بکەی ڕوونی بکەیتەوە بۆ کێ؟ بۆ خەڵک چ ڕوون کەیتەوە؟ ما نزل الیهم ئەوەی کوا بۆیان دابەزیوە قورئانە تاوەکو ئەوانیش چی بکەن؟ ولعلهم یتفکرون بۆیە پێغەمبەر دروودی خوای لەسەر بێ بەو مهمەیە هەستاوە قورئانی تەفسیر کردووە بەڵام زۆر جار ئەو پرسیارە دەکرێ خاصەن زانایان لە علومی قورئان ئەو پرسیارە دەکەن ئایا پێغەمبەر دروودی خوای لەسەر بێ هەموو قورئانی تەفسیر کردووە؟ شێخ الاسلام ابن تەیمیە دەڵێ بەڵێ چۆن چۆن قیڕائەکەی بۆ خوێندینەوە هەمووی کردووە بە هەمان شێوەش تەفسیرەکەی کردووە بەڵام ئەگەر بێ و ئێمە سەیر کەین بە وردی بچین ڕیوایەتەکانی کەوا نەقڵ کراوە بە ئێمە گەیشتووە لە پێغەمبەر صلی اللە علیە وسلم سەبارەت بە تەفسیری قورئان زۆر کەمە زۆر زۆر کەمە هەروەکو داکیمان عائیشە ڕەزای خوای لێ بی دەفەرمێ چەند شوێنێکی تەفسیر کردووە لەبەرچی لەبەرئەوەی صەحابەی کرام ڕەزا و ڕەحمەتی خوایان لەسەر بی یەکەمیان لە سەردەمانێک ژیاون کەوا عەقیدەیەکی پاکیان هەبووە، دوو بە سەلیقەی خۆیان زمانی عەرەبی شارەزا بوونە، ئەو کەسەی شارەزای زمانی عەرەبی فەسیح ببیتن پێویست بەوە ناکاتن هەموو شتێک، تەنها پێغەمبەر دروودی خوای لەسەر بێت چی بۆ باس کردوونە، ما اشکل علیهم، ئەوەی ئیشکالی هەبووە تێنەگەیشتوونە. بۆیە کاتێک باسی ظلم دەکرێتن پرسیاریان کرد واینا لم یظلم، گوتیان کێ هەیە لە ئێمە ظلمی نەکردبێ ها؟ پێغەمبەر صلی اللە علیە وسلم فەرمووی مەبەستی پێ ظلم لێرە ستەم کردن نیە بەڵکو پێی مەبەستی چیە الشرک بۆیە لەوێ تەفسیری کردو جا ئەو تەفسیرەکەی پێغەمبەر صلی اللە علیە وسلم زۆر بە تەفاسیل نیە دێینە سەر بزانین سەڵەفی صالح پێشینانمان ڕەزای خۆیان لێبی چۆن باسی گرنگی ئەو زانستەیان کردووە ئیبن مەسعود عەبدوڵای کوڕی مەسعود کە لە ساڵی 35 هیجری وەفاتی کردووە دەفەرمێ کان الرجل منا اذا تعلم عشر آیات سەیر کەن برایان ئەوە ئێوە ماشاءاللە یعنی هەمووتان ئەهلی قورئان ان شاء الله دەفەرمێ یەکێک لە ئێمە ئەگەر دە ئایەتی بخوێندبا چەند ئایەت دە ئایەت لم یجاوزهن لەو دە ئایەتەی زیاتری نەدەخوێند تا چی نەکردبایە حتی یعرف معانیهن. تاوەکو مانایەکەی نەزانیبا. چونکە تو هەگە هەر خوێندنەوە بیتن مانای نەزانی تەدەبور موستەحیلە قەت دروست نابیتن تاوەکو مانای بزانی بێجگە لەوەش دەفەرمێ والعمل بهن بۆی سەیر کە ئەو جیلە پیرۆزە بەو هەموو دەردەسەری و ناخۆشی خۆیان دنیایان هەموو گۆڕی لەبەرچی؟ لەبەرئەوەی کە وەریان دەگرت دەیان کرد بە چ؟ بە عەمەل. هەروەها لە شوێنیش تر هەر عەبدوڵڵای کوڕی مەسعود ڕەزای خوای لێ بێت دەفەرموێ، والذی لا اله غیره کە سوێند دەخواتن دەفەرموێ، ما نزلت آیە فی کتاب اللە هیچ ئایەتێک لە قورئان دانەبەزیوە الا وانا اعلم فیما نزلت لەبەرچی دابەزیە؟ هۆکاری دابەزینی ئەو ئایەتە چ بووە؟ وأین نزلت وە لە کوێش دابەزی ئەوە کە مەسەلەی مەکی و مەدەنی کە ئەو عیلمێکی خاصە لە علومی قورئان باس دەکرێ ئینجا دەفەرموێ ولو اعلم مکان احد اعلم بکتاب اللە منی ئەگەر بزانم کەسێکی تر هەیە لە من شارەزاترە تناله المطایا لاتیته مطایا مەبەستی پێ پێڕۆیە جا حوشترە هەر شتێکە بیتن ئەگەر بزانم پێم بگاتن دەچم بۆ لای تاوەکو چ بکەم تاوەکو ئەو زانستەی لێ وەربگرم بۆیە عەبدوڵای کوڕی عەباس کە لە ساڵی 68 هیجری وەفاتی کردوە دەفەرمێ الذی یقرأ القرآن سەیر کەن زۆر جوان تەعریفی ئەوە دەکاتن گرنگی زانستی تەفسیر دەفەرمێ ئەو کەسەی کە قورئان دەخوێنێ بەڵام چ دەڵێ ولا یحسن تفسیره بەڵام تەفسیرەکەی نازانێ مەعنایەکەی نازانێ دەفەرمێ وەکو چێ وایە کالأعرابی یهذ الشعر هذا یعنی یقرأ القرآن سرعة یعنی بەس دەخوێنتەوە بەس هەدەفەکە چیە بەس بخوێنتەوە تەدەبوری بە هیچ نەوعێک تێدا ئەنجام نابی بۆیە سەعیدی کوڕی جوبەیر کە تابعیە و تەڵەبەی ابن عباسە ساڵی 94 وەفاتی کردیە دەفەرمێ من قرأ القرآن ثم لم يفسره هەر کەسێک کەوا قورئان بخوێنی بەڵام تەفسیری نەکە یعنی مانای نەزانی چەند وەکو چی وایە دەرێ کان کالاعمی او کالاعرابی حاشاکم وەکو کەسێکی کوێر یان وەکو کەشێک کەسێک کەوا لە دەشت بی ئەو مەبەستیان پێ ئەو کاتی ئەو کەسانە کەوا هیچ زانستێکیان نەبووە بۆیە ابو عبدالرحمن السلمی ئەویش دەفەرموێ حدثنا الذين كانوا يقرؤوننا يقرؤوننا يقرئوننا أنهم كانوا يستقرئون من النبي دەگێڕتەوە لەو کەسانەی کەوا چیان کرد چونکە ئەوە تابعیە ئەوانەی کەوا داوای قیڕائەتیان لە پێغەمبەر صلی اللە علیه وسلم دەفەرموێ فکانوا اذا تعلموا عشر آیات نەفسی ئەو قسەی ابن مسعود دووبارە دەکاتەوە لە 10 ئایەت ئەگەر بیانخوێندما لم یخلفوها یخلفوها یەعنی لە دەیان زیاتر وەرنەدەگرت نەچوونە پاش ئەو تر حتی یعلموا بما فیها من العمل تاوەکو بزانن چ عەمەلێکی تێدا هەیە. ئینجا لە نەتیجە دەفەرموێ چیە، فتعلمنا القرآن ئەوە یەک فێری قورئان بووین، والعمل و فێری کارکردنی ئیش پێکردنیش بووین، جمیعا هەردووکیان. بۆیە سەلەفی صالح ڕەزا و ڕەحمەتی خوایان لەسەر بێ زۆر زۆر گرینگیان بە چ دایە؟ بە تەفسیر داوە. بۆیە ئیاسی کوڕی معاویە ڕەزای خوای لێ بێ لە فەضلی تەفسیرا چ دەفەرموێتن کە لە کە لە ساڵی 122 کە ئەویش تابعیە دەفەرموێ، نموونەی ئەو کەسەی کەوا قورئان دەخوێنی بەڵام نازانی تەفسیرەکەی چیە، دەفەرموێ نموونەی ئەوانە وەکو قەومێک وان کتابێکیان لە لای مەلیکێک بۆ بێ، کتابێک نووسراوێک لە لای پادشایەکیان بۆ بێ، شەو هیچ ڕووناکیەکیان لا نەبێتن، کتابیش تەبیعەتی وایە ئەگەر لای پادشا هات خەڵک دەترسێ دەرێ دەبی پاشا داوای چی کردبی فەرمانی بە چ کردبیتن دەرێ وەکو ئەوە وایە کە شەو بێتن هیچ ڕووناکیەکمان لەلا نەبی ترسمان لەناو دڵدایە نازانین چی دەوێ بەڵام دەفەرمێ نموونەی ئەو کەسێک کەوا تەفسیرەکەی دەزانی هەمان شتە بەڵام لەگەڵ کتابەکەی خۆی چی پێیە میسباحی پێیە ڕووناکی پێیە لەبەر ئەوەی دەزانین ناو کتابەکە چی هەیە تاوەکو فەرمانەکەی جێ بەجێ بکەین. بۆیە ابن جریر طبری دەفەرموێ انی لأعجب ممن قرأ القرآن من سەرسوڕمانم لە کێ؟ لەو کەسەی کە قورئان دەخوێنێ بەڵام دەفەرموێ ولم یعلم تأویله ای ولم یعلم تفسیره بەڵام تەفسیری نازانی بەس دەخوێنی دەفەرموێ کیف یتلذ بقراءته چۆن تام لەو قیرائە دەکاتن چۆن تام لە چ دەکا؟ لە قیرائەت. جا برایانی بەڕێزم ئەوە گرینگی یانی پێدان بە بە تەفسیر لەلایەن سەلەفی ساڵحی ئەو ئوممەتە. ئەگەر فێری ئەو تەفسیرە بووین بابزانین بەرهەمەکەی چیە؟ یەک لەو شتانە خەڵک پێویستی بە چ هەیە؟ بە مانایەکەتی کەوا فێر بیتن. ئەگەر هاتوو ئەمە مانایەکەی فێربوون ئەو فراغەمان بۆ. پڕ دەکاتەوە، ئینجا دەتوانین لەگەڵی بژین، چونکە ئەگەر تو شتێک تێینەگەی حەتمیە ناتوانیشی لەگەڵی بژی، وا خۆشیشمان بۆ دروست دەکا. دووەم بەرهەمی، فهم الخطاب الشرعی الالهی، خوای گەورە خیتاب لەگەر ئێمە دەکا، ابن کثیر ڕەزای خوا لێ بێ کە دەفەرمێ یا ایها الذ کە خوا دەفەرمێ یا ایها الذین آمنوا، دەرێ ئەی ئیماندار بزانە ئەوە لەگەڵ توی چی، یەعنی سەیرکە ئەو ئایەتە ئێستا خوای پەروەردگار قسە لەگەڵ تو دەکاتن. چۆن ئەمە ئەو خیتابە تێدەگەین ئەگەر هاتوو مانایەکەی نەزانین؟ ئەگەر مانای نەزانین نازانین. دواتر چۆن ئەحکامەکان، چۆن حەلال و حەرام لێک دەکەینەوە ئەگەر هاتوو مەعنایەکەی نەزانین؟ هەروەها تەفسیر یارمەتیمان دەدا لە بەرهەمی سێیەم یارمەتیمان دەدا کەوا تەدەبور بکەین، تێ فکر بینەوە تاوەکو تەتبیقی بکەین. و یەکێک لە سوودەکانی فێربوونی زانستی تەفسیر وەستان لەسەر ئەو عیلمی تەفسیرە کەی پەیدا بووە. یەکەم کەس کێ نووسی؟ یەکەم کتابی تەفسیر ئێستا تەقریبەن کە مەتبوعە بە ئێمە گەیشتووە هەندێکیان دەرێن ئی کێیە؟ ئی مقاتلی کوڕی سولەیمانە. مقاتلی کوڕی سولەیمان کە لە ساڵی 150 هیجری وەفاتی کردیە تەفسیرێکی کاملی قورئانی هەیە لە هەندێک مەتبوعان سێ مجەلەدە لە هەندێکیان زیاترە. ئەوە کە بە خۆی چ بوو مقاتلی کوڕ 150 ئەو ئەتباع التابعین بوو. ئینجا ئێمە کاتێک کە فێری زانستی تەفسیر دەبن جهودی سەحابەمان یعنی دێتە پێش چاو بزان سەحابەی کرام چۆن خزمەتی ئەو قورئانە پیرۆزیان کرد دوای ئەوان تابعی دوای ئەو زانایانی دوای ئەوان چۆن خزمەتی قورئانیان کردووە. ئینجا یەکێک لە سوودەکانی بەرهەمەکانی ئەوەش کە ئەمە چ فێر دەبین لە مەسەلەی زانستی تەفسیر مەنهەجی سەلیم یعنی هەموو تەفسیرێک سەلیم نییە. بەڵام ئەگەر نەزانین چۆن لێکیان دەکەینەوە؟ هەر وەکو عەرەب دەرێ دەبینە کە حاطب اللەیل وەکو ئەوەی کە بە شەو دار خڕکەینەوە لەوانەیە مارێکمان بکەوتەوە بەر دەستی وە بزانین دارە ها؟ جا بۆیە ئینسان ئەگەر شارەزایی نەبیتن لە مەسەلەی تەفسیر مەنهەجی سەلیم بۆ مەسەلەی قورئان لێک ناکاتەوە هەروەها ئیتیجاهی موفەسیرین خۆ هەموو تەفسیرەکان هەر یەک نین ئەمە تەفسیرمان هەیە بڕۆ سەیر دەکەی ماشەڵا لایەنی عەقەدی عەقیدە زۆر ئیهتیمام پێدا هەمانە فقهیە هەمانە لە علمی کەلام هەمانە لە مەسەلەی نحو و صرف یعنی ئێستا بۆ نمونە البحر المحیط ابن حیان ئەوی تازە کە خینمانەوە و اللباب فی علوم القرآن لە بۆ ئەو ابن العادل الحنبلی بڕۆ سەیر دەکەی ماشاءاللە دەرێ کتابی نحو صرف دەخوێنیەوە هەندە چوتە ناو نحو صرفی هەندە باسی ئەو شتانە دەکاتن تەفسیری کەبیری ئیمامی ڕازی بڕۆ سەیر دەکەی ماشاءاللە هەندی علمی کەلامی تێدایە و باسی فەلسەفە و باسی علومی تەبیعەت دەکا هەندێک جار خۆت لەبیر دەکەی کە ئەنەما وە دەزانێ و باسی کتابێکی فەلسەفیە یان کتابێکی عەقیدەیە علمی کەلامە هەروەها ئینسان ئەگەر هات و یعنی لە علمی تەفسیر زانستی تەفسیر خۆی فێر کرد چی چی دێتە پێشەوە عەظەمەتی ئەو کتابە ئەو کتابە چێ برانی بەڕێزم کەلامی خودایە ئێمە چەند بیر بکەینەوە، چەند تێی بفکرین، چەند مەعنای بزانین، زیاتر گەورەیی ئەو قورئانەی پیرۆزە کە کەلامی خودایە بۆمان دەردەکەویتن. بۆیە لە شەڕەفی علم التفسیر ئیمامی سیوطی کە لە ساڵی 911 وەفاتی کردە لە کتابی الاتقان فی علوم القرآن فەسلێکی خاصی هەیە دەفەرمێ فصل فی شەڕەف التفسیر شەڕەف یانی علوی ئەو علمە بەرزی ئەو زانستە چ دەڵێتن بە سەنەدی ئەویش دێ چ دەکاتن لە سەلەفی صالح نەقل دەکا لە ئایەتی لەو ئایەتێک کە خوای گەورە دەفەرموێ یؤتی الحکمة من یشاء ومن یؤت الحکمة فقد اوتی خیرا کثیرا با بزانین لە مەسەلەی حیکمە باسی چ کرایە ابن ابی حاتم لە کتابەکەی تفسیر القرآن بە سەنەدی خۆی لە عەبدوڵای کوڕی عەباس ڕەزای خوای لێ بی نەقل دەکات لە تەفسیری یؤتی الحکمة بزانی حیکمەت بە چ مانا هاتیە. ابن عباس ڕەزای خوای لێ دەفەرموێ المعرفة بالقرآن ناسخه ومنسوخه ومحکمه ومتشابهه ومقدمه ومؤخره وحلاله وحرامه وامثاله. حیکمە لێرە ئەو کەسەی کە خوا حیکمەتی پێ بەخشی مەبەستی پێیەتی یەعنی فێری قورئانی دەکەی یەعنی فێری ناسخ و مەنسوخی ئایەتەکانی قورئانی دەکەی یەعنی فێری ئەو ئایەتانەی کە موحکەمن یان ئەو ئایەتانە مەنسوخن فێری موتەشابه ئەو ئایەتانەی کە موتەشابهن دەکاتن فێری تەقدیم و تەئخیری دەکات فێری حەلال و حەرامی دەکاتن و هەروەها ئیبن مەردەوەیه بە سەنەدی خۆی لە دیسان لە عەبدوڵای کوڕی مەسعود بەڵام کوڕی عەباس ببورن بەڵام بە مەرفوعی حەدیث کە دەرێ مەرفوعە کەئەنەما پێغەمبەر درودی خوای لەسەر بی وای فەرمووە دەفەرمێ یوتی الحکمە الحکمە لێرە قال القرآن یعنی خوای گەورە چی پێ دەدا قورئانی پێ دەداتن. بۆیە ئیبن عەباس دەفەرمێ مەبەستی چیە یەعنی تفسیره چونکە ئینسانی چاک و ئینسانی خراپ قورئان هەر دەخوێنێ هەردووکیان بەڵام کێ فێری تەفسیر دەبی کێ تەدەبور دەکا چاکەکانە زیاتر. هەروەها ئیبن ئەبی حاتم لە ئەبی دەرداء دەگێڕتەوە کە دەفەرمێ یوتی الحکمە قال قراءە القرآن والفکرە فیه یانی خوێندنەوە و تەفەکور تێکردنی و ئەوەش لە موجاهیدی کوڕی جەبر و ئەبو العالیە و لە قەتادەش بە هەمان شت نەقل کراوە. ئایەتیش کەمان هەیە خوای گەورە دەفەرمێ وتلک الامثال نضربها للناس وما یعقلها الا چێ؟ العالمون. عەمڕی کوڕی مڕە دەفەرمێ ما مررت بآیە فی کتاب اللە هیچ ئایەتێک بەسەریدا نەڕۆیشتوومە نەمخوێنتەوە لە قورئانا لا اعرفها ئەگەر نەمزانیبی الا احزنتنی ئیلا خەمم لێ خواردیە دەزانن لەبەر چی؟ دەفەرموێ لاني سمعت سمعت الله يقول چونکە من گوێم لێ بووە خوای پەروەردگار دەفەرموێ وتلك الامثال نضربها للناس وما يعقلها چێ؟ ها عالمونەکان یانی عەقڵیان هەیە تەدەبور و تێدەگەن غەیری عاقڵەکان حاشاکم ئەوانە تێیناگەن بۆیە دەفەرموێ ئەگەر تێنەگەیشتبام خۆم لە شوێنە دادەنا ئەوەیە پێی دەگوترێت تەدەبور. بۆیە حەسەنی بەسڕی دەفەرموێ، ما انزل اللە آیە الا وهو یحب ان تعلم فیما انزلت وما اراد بها یەعنی دائیمەن هەوڵیان دایە سەبەبی نزول بزانم ئایەتە لە چێ دابەزیا وە لەبەر چیش دابەزیا چونکە ئینسان ئەگەر سەبەب نزولەکەی زانی هۆکارەکەی دەتوانی تەتبیقی بکاتن بۆیە ئەبو هورەیڕە ڕەزای خوای لێبی هە بە مەرفوعی دەگێڕتەوە ئەوەش نەقل دەکات دەفەرموێ اعربوا القرآن والتمسوا غرائبه، اعربوا لێرە بە مانای تەفسیر دێتن، ای فسروا القرآن، تەفسیری قورئان بکەن، بگەڕێن بە دوای چی؟ بە دوای غەرائیبەکانی، بە دوای ئەو شتانەی کەوا غەریبە، یەعنی لای ئێوە مانایەکانی چیە؟ ئاشکرا نیە، بڕۆن بیگەڕێن. ابن الاباری لە ابوبکری صدیق ڕەزای خوای لێ بی نەقل دەکات دەفەرموێ، دەفەرموێ، لان اعرب آیە من القرآن احب الی من ان احفظ آیە سەیرکە لە نێوان قیرائەت و تەفسیر ئیختیاری چیهان دەکا چیانی پێ خۆشترە تەفسیرەکەی پێ خۆشترە دەرێ پێم باشترە تەفسیرەکەی فێر بم نەوەک چ بکەم نەوەک لەبەری بکەم بۆیە عەبدوڵای کوڕی بوڕەیدە دەفەرمێ لە یەک لە سەحابەی کرام نەقل دەکا کە پێغەمبەر درود سەحابەی کرام نەقل دەکا کە فەرموویتی لو انی اعلم اذا سافرت اربعین لیلە ئەگەر 40 شەو 40 ڕۆژ بڕۆم اعربت آیە من کتاب اللە بۆ ئەوەی فێری مەعنای ئایەتێک بم لە قورئانا لفعلت دەم کرد بۆ یەک ئایەت 40 ڕۆژ بڕۆم 40 شەو بڕۆم دەم کرد بەس بۆ ئەوەی چ بی فێری ئەو ئایەتە بم. بۆیە ئیمامی عومەر دەفەرموێ، من قرأ القرآن فاعربه، هەر کەسێک قورئانی خوێند و تەفسیریشی کرد وەکو چی وایە؟ کان له عند اللە اجر شهید، دەرێ وەکو ئەوە وایە کەوا ئەجری پاداشتی شەهیدێکی هەبیتن. جا بۆیە وشەی ئیعراب و ئەعرەبە ئەوان لێرە بە مانای تەفسیر هات. بۆیە برایانی بەڕێزم ئێوە ئەهلی قورئانن هەوڵیش بدەن ان شاء اللە ئەو هەوڵەشتان داوە بەڵام زیاتر هەوڵ بە زانستی تەفسیر بدەن. ئێستا موستەڵەحی تەفسیر لە ڕووی زمانەوانی و لە ڕووی ئیستڵاح و ئەهەمیەتەکە و شەڕەفەکەمان باس کرد، موفەسیر کێیە؟ لێرە پرسیار دەکرێ موفەسیر کێیە؟ ها؟ ئەی هەر کەسێک ئیدیعای دەکا کە خۆی پێ موفەسیرە لێی قەبووڵ دەکرێ ئەو قسە؟ شێخ حوسێن حەڕبی دەفەرمێ موفەسیر ئەو کەسەیە من کەسێک له اهلیە تامە، شایستەیەکی تەواوی هەبی، یعرف بها، بەو ئەهلیەتەی چ بزانێ، مراد اللە، مراد اللە تعالی بکلامه، مەبەستی خوای گەورە چیە لەو ئایەتە، ئایەتەکەش دائما المتعبد بتلاوته، کاتێک کە تو دەخوێنەوە خێری چت دەگاتێ، ئەجر و پاداشتت دەگاتێ، ها هەر کەسێک بری ئەلیف لام میم چەند خێری دەگاتێ؟ 30 ئایەتی دەگاتێ ئەوە متعبد بتلاوتها. بەڵام کاتێک کە قەیدێکی زۆر جوانی هێنا دەفەرموێ قدر الطاقة البشریە هەموو مفسرێک کاتێک کە هەوڵیاندایە فەهمی قورئان بکەن لە قەدەری تاقەتی خۆیانە ها برایانی بەڕێزم یەعنی ئەو تەفسیرانەی ئێوە کە دەیبینن ئەوە ئیجتیهادی کێیە؟ ئیجتیهادی بەشەرە. ئەوانیش لەوانەیە ئیسابە بکەن و لەوانەیە هەڵەش بکەن بۆیە ئەوە ئیجتیهادی بەشەڕە ئاگادار بن. شتێکی زۆر گرنگی حەز دەکەم بۆ ئێوەی بەڕێز باس بکەم. لە عیلمی حەدیثا ماشەڵا زۆربەتان شارەزاییتان هەیە. هیچ ڕاوییەک ئەگەر هاتوو توهمەت بکرێ بە مەسەلەی کذب یان بە هەر شتێکی تر قەت ئەو حەدیسەی لێ قبوڵ دەکرێ یان نا؟ مەڕدوودە وە یان نا؟ بەڵام لە تەفسیرا زۆر تەساهول کرایە. یەک لەوانە تازە مقاتلی کوڕی سولەیمانمان باس کرد کە دەفەرموون ئەوە موجەسیمەیە. محەممەدی کوڕی سائیبی کەلبی کە ساڵی 146 وەفات دەکاتن، اتباع التابعیە، بڕۆ شتی زۆر عەجایبی نەقل دەکەن. بەڵام بڕۆ کە دەچێت ناو تەفسیر بن مەئثورە بە سەدان ڕیوایەت لەوی نەقل کراوە. زانایان دەڵێن کە تەسهیل کراوە لە مەسەلەی تەفسیرا لەبەر ئەوەی تەفسیر ئیشی کێیە؟ بەشەرەکانە. لێی قبوڵ دەکرێ. بەڵام بۆ لە حەدیثا لێی قبوڵ ناکرێ؟ چونکە قسەی پێغەمبەرە درود و خوای لەسەر بێتن. بە هیچ نەوعێک لەوێ تەساهول ناکرێ. بەڵام لە مەسەلەی تەفسیرا دەکرێ تەساهول بکرێتن. بۆیە لێرەش دەرێ فەرمێ قدر طاقة البشر یان ئەوەی کە تاقەتی ئینسانە بی. چونکە ئەمە ئایەتمان هەیە ئێستا ئەلیف لام میم مانای چیە؟ لەوانەیە ئەگەر بگەڕێن هەندێک تەفسیریش کراوە سەلەفیش لەوانەیە کردبی بەڵام ڕەئی ڕاجح زۆرینەی دەڵێن چی اللە اعلم بمرادها ها بەو ئایەتانە خوا دەزانیتن کەس مانای ئەو شتانە نازانی ئینجا دەفەرمێ وراض نفسه على مناهج المفسرین یعنی خۆی ڕیازەی بکە یعنی تدریب بکە لەسەر مەنهەجی مفسرەکان چونکە تۆ ئەگەر هەر مفسرێک بێن سەیری تەفسیرەکەن مەنهەجێتی تایبەتی خۆی هەیە خاص ئەگەر شارەزاییمان لە مەنهەجیەکە نەبی حەتمیەن لە تەفسیرەکەی ئەو موفەسیرەش تێناگەین ئینجا مع معرفته جملا کثیرا من تفسیر کتاب اللە دەبی شارەزاییەکی زۆریشی هەبی لە تەفسیرا ئەوجا ئەو کاتی پێی دەڵێن چێ ئەو کاتی پێی دەلێن موفەسیر و مساعدی کوڕی دکتۆر مساعدی تەیار دەفەرمێ موفەسیر ئەو کەسەیە من کان له مشارکە فی علم التفسیر ئەو کەسەیە کەوا تەفسیری نووسیبیتن یان چ بی کتب فیهم یانی مشارەکەی هەبی یان بەشداری کردبتن لە عیلمی تەفسیر یان تەفسیری نووسیبی. دێین بزانین ئەو زانستانەی کەوا زۆر گرینگە بۆ موفەسیر. یەکەم شت علم اللغە، برایانی بەڕێزم موفەسیر ئەگەر هاتوو لە عیلمی لوغە شارەزا نەبوو بە سەڕاحەت بە هیچ شێوەیەک ئیعتیمادی لەسەر ناکرێت و موفەسیریش دانادرێتن. دووەم زانست زانستی نەحو و سەرف و ئیشتیقاقە بە هەمان شت دەبێت شارەزاییەکی تەواوی هەبیتن. سێیەم شت علومی بەلاغە بە هەر سێ عیلمیەوە بەیان و بەدیع و مەعانی. چوارەمیان عیلمی قیرائات چونکە قیرائات تا قیرا قیرائە هەیە تەفسیری قیرائەی تر دەکاتن. پێنجەمیان علم اصول الدین کە لایەنی عەقیدەیە. شەشەمیان اصول الفقه دەبێت اصولی فقهەکە شارەزای بی تاوەکو فەرعیاتەکانی فقە تێدا جێبەجێی بکا. حەفتەمیان الاحادیث المبنیە للتفسیر گوتمان ئەو حەدیثانەی کە لە پێغەمبەر درودی خوای لەسەر بێ نەقل کراوە لە بۆ چ لە تەفسیرە وە خاصەن اسباب النزول یان ناسخ و منسوخ یان شتی تر. شەشەم هەشتەم علم علمی قصص قصصی قورئان دەبی ئەو کەسە شارەزاییەکی لە قصصی قورئان هەبیتن ئەوجا ئەو کاتەی یەک لە زانستەکانە پێی دەگوترێ موفەسیر. نۆیەم شت عیلمی مەوهیبە، مەوهیبەش ئەوە شتێکە خوای گەورە دەدا بە هەندێکان نادا بە هەندێکان. و بۆ تەفاسیرە معاصرەکان نوێیەکانیش دەبێ الامام بمسلمات العلوم الحدیثیە شتی نوێیەکان هەندێک زانستی نوێ هەیە ئێستا خاصەن موفەسیرە نوێیەکان زیاتر ئیهتمامیان بەو بوارە درا. دەچینە سەر لایەنی تەتبیقی، با بزانین زانستی تەفسیر، فێربوونی عیلمی تەفسیر چ سوودێکی هەیە، لایەنی تەتبیقەکەی یان ئەو هەڵانەی کە لە تەفسیرا کراوە. یەک لەو ئەسبابە هەڵەکانی لە فەهمی مەعنای قورئان کرایە الغلط الغفلة عن اصول الدین والاعتقاد. سەیر کەن خوای گەورە لە قصەی وەلەدی ئادەم چ دەفەرموێ؟ دەفەرموێ هابیل چی بە قابیلی گوت؟ انی ارید ان تبوء باثمی واثمک فتکون من اصحاب النار من دەمەوێ گوناهەکانی من ئیثمی و ئیثمێکە گوناهەکانی خۆشت چ بیتن لەسەر شانی تو بیتن باشە ئەگەر بین سەیری کەن ئیثمی هابیل مەبەست بێ هەموو گوناهەکانی کە هابیل کردیتی هەمووی نەقلی سەر سەر شانی قابیل بیتن ها ئەگەر سەیری لەفظەکەی بکەن لەوانەیە برێن ظاهری لەفظەکە وایە ها ئێ باشە شت هەیە هابیل کردیتی قابیل نەیکردیە بۆ گوناهەکانی تر لەسەر قابیلی حساب بیتن کەواتە ئیثمی لێرە زانایان ئیمامی طبری قسەکی زۆر جوان دەکات دەفەرموێ غیر جائز ان یکون آثام الچێ المقتول کە هابیل بوو مأخوذا بها القاتل کە قابیل بوو ئەدی کەواتە چیهان گوناه مەبەستی پێ ئەوەیە بگەڕێتەوە لە بۆ قابیلی قەتلەکەی کوشتنەکەی بۆیە ئیمامی زەجاج دەفەرموێ، معنی اثمی یعنی باثم قتلی، ئەو گوناهەی کە منت پێ کوشتوە لەگەر گوناهەکانی خۆت هەموو بۆ لای خۆت بگەڕێتەوە. بە بەڵگەی چی؟ خوای گەورە دەفەرمێ ولا تزر وازرة وزر اخری ئەگەر ئاگامان لەو ئایەتەی نەبی گوناهی تریش دەیخەینە سەر شانی ئەو. مەسەلەیەکی تر شارەزا نەبوون بە چ؟ بە لوغەی عەڕەب و ئەسالیبی زمانی عەرەبی. ئێمە زۆر جار گوێمان لەوەی دەبێت کە خوای گەورە لە سورەی ئالی عیمران لە ئایەتی 41 دەفەرموێ واذکر ربک کثیرا وسبح بالعشی والابکار. زۆربەمان وامان گومان بردیە و وشەی العشی وقت اللیل مەبەستی پێ چیە؟ شەو بوە، بەڵام موفەسیران دەڵێن نەخێر مەبەستی پێ شەو نیە. لە تهذیبی لوغە دەفەرموێ العشی یەعنی چیە؟ آخر النهار یەعنی نزیک چیە؟ نزیک مەغریب بیتن. بۆیە ئەبو هورەیرە ڕەزای خوای لێ بێت دەفەرموێ صلی بنا رسول اللە صلی اللە علیه وسلم احدی صلاتي العشی وأکبر ظنی انها الظهر یەعنی بزانە حەتا نوێژی نیوەڕۆش داخلی چ بووە؟ داخلی عیشا بووە. هەڵەیەکی تر کە لە تەفسیرا ڕوودەداتن ئەمە گەر هاتوو بین هەندێک مستەڵەحات هەیە لە سەردەمی نزولا بین تەفسیر بەو کاتی نەکەین بەڵکو بە سەردەمی خۆمان بکەین یان دوای نزولی قورئان یەک لەوانە ئەمە لەفزی تەئویلمان هەیە خوای گەورە دەفەرمێ وما یعلم تأویله الا اللە زۆر جار وامان جێ بە تەئویل مەبەستی پێ چیە صرف الکلام عن ظاهره الى معنى يحتمله یعنی ظاهری لەفزەکەی ظاهری مەعناکەی لابدەی لە بۆ مەعنایەکی تر بەڵام ئەو مەعنایە ئیحتیمال بکاتن لە خۆی دەگری چونکە ئەمە هەندێک ئەلفازمان هەیە زیاتر لە دەلالەت مەعنایەکیان هەیە بۆیە ئەلێرە وشەی تەئویل بە مانای تەفسیر هاتیە بە مانای تەئویل ئەو تەئویلەی کە صرف اللفظ عن معنی ظاهره الی معنی یحتمل بەو مانایە نەهاتیە بۆیە لە ئایەتەکانی تریش هەر لێرە هەمان شت باس کراوە شتێکی تر زۆر زۆر گرنگە برایانی بەڕێزم مامۆستایانی ئەزیز. گرنگی نەدان بە زانستی اسباب النزول. با نمونەیەکتان بۆ بگێڕمەوە. عومەری کوڕی خەتاب ڕەزا و ڕەحمەتی خوای لەسەر بێ قودامەی کوڕی مەضعونی کردە والی لەسەر بەحرێن. دیارە یەکێ لە سەحابەی کرام کە ناوی جارود بووە هاتە لای ئیمامی عومەر شکایەتی کردووە فەرموویتی قودامەی کوڕی مەضعون چی کردیە عەرەقی خواردیە و سەرخۆش بووە. ئیمامی عومەریش فەرمووی، جاڕوت شایەدت هەیە تو کەسی تر؟ دەڵێ، بەڵێ ئەبو هوڕەیرەش شایەدە. ئینجا ئیمامی عومەر خەلیفەیە، خەلیفە لێ ناگەڕێ والی ئەوە بە ئاسانی شتی لەبن دەستی بڕوا، لە دووی نارد. پێی فەرموو، یا قودامە ئینی جادلک، ئەمن جەردەت لێ دەدەم. لەبەر چی؟ لەبەر ئەوەی شایەد لەسەرە، کوا چت خواردیە؟ عەڕەقت خواردیە. واللە لو شربت قودامەی کوڕی مەزعون چی فەرمووی؟ فەرمووی، واللە لو شربت کما یقولون، ئەگەر ئەوانەی کە دەڵێن من عەرەقم خواردیە، ما کان لک ان تجلدونی، ناتوانی لێم بدەیت جەردەم لێ دەربکەیت. ئیمامی عومەر پێی فەرموو، ولما، لەبەر چی؟ فەرمووی، لان اللە یقول لیس علی الذین آمنوا وعملوا الصالحات جناح فیما طعموا اذا ما اتقوا وآمنوا وعملوا الصالحات. یەعنی چ؟ یەعنی ئەو کەسانەی کە ئیماندارن و کردەوەی چاکیان کردووە ئەگەر هاتوو طعموا یەعنی ئەگەر عەڕەقیشیان خواردبی ئەوانە لەسەریان حیساب نیە بە مەرجێک ئەگەر تەقوای خوایان کردبی و ئیمانیان هینابی و کردەوەی چاکیان کردبیتن بۆیە لە ڕیوایەتێکا ئیمامی عومەر فەرمووی هەر لە هەمان شت دەفەرموێ انک اخطأت التأویل یا قدامە تەفسیرەکەی کە تو دەکەی هەڵەی لێرە. ئینجا لە ڕیوایەتێک ئیمامی عومەر فەرمووی ئەی سەحابەی کرام ئێوە جوابی نادەنەوە؟ عەبدوڵڵای کوڕی عەباس هەستا وەڵامی داوە فەرمووی ئەو ئایەتە دەزانین لەبەر چ دابەزیە؟ لەبەر ئەوەی دابەزیە ان هؤلاء الآیات انزلن عذرا للماضین وحجة علی الباقین بۆ ئەو کەسانە هاتیە عوذرێکە ئەو کەسانەی کە عەرەقیان خواردیە بەر لەوەی ئایەتی تەحریمی خەمر دابەزیبیتن وحوجەیەشە لە بۆ کێ؟ لەسەر ئەو کەسانەی وەفاتی نەکردووە و ئەو ئایەتەی پێگەیشتووە. بۆیە لێرە کە سەیر دەکەین ئەو سەحابە بەڕێزە تەفسیری ئەو ئایەتەی چۆن کرد؟ بە ظاهری لەفظەکە ها هەڵەی تێدا کرد ڕەزا و ڕەحمەتی خودایان لەسەر بێتن. شتێکی تر ئەحوالی عەڕەبی و عاداتی زمانی عەرەبی ئەمە زۆر جار وشەی ظنمان هەیە لە قورئان ظن زمانی عەرەبی وایە یعنی بە شەک دێتن ها وا گومان دەرێن کاکە ئەوە مەبەستی پێ چیە پێ گومانە. خوای گەورە دەفەرموێ، الذین یظنون انهم ملاقو ربهم وانهم الیه راجعون. ئیمامی طبری لێرە دەفەرموێ کاکە ئەو ظنە بە مەبەستی پێ یەقینە، نابێ ئەتوو بێی لێرە تەفسیر ئەگەر شارەزای لە زمانی عەرەبی نەبیتن. بێی ئەو ظەنە بە مانای ظەنی حەقیقی مانا بکەیت. ئاخیر شت کەوا دەمانەوێ باسی کەین مەسەلەی قورئان تەبیعەتی وایە یەک مەجموعەیە تۆ ناکرێ ئیعتیماد لەسەر مەجموعە ئایەتێ بکەی و مەجموعەکەی تریش کە هەمان مەسئەلە و هەمان قەزیەیە بێی ئیهمال بکەیت. ئیبن حەزم ڕەزای خوای لێ بی دەفەرموێ خەواریج گومڕا نەبوون ئیلا بە سەبەبی ئەوەی ئیعتیمادیان لەسەر هەندێک ئایەتی کرد و هەندێک ئایەتیشیان چ لێ کرد؟ پشتیان تێ کرد. یەک لەو مەسئەلانەی کەوا نەقل دەکرێ و دواتریش کە موعتەزیلەش هەمان ڕەئیان هەیە مەسەلەی شەفاعەت. هەندێک هەیە ئینکاری ئەوە دەکەن یەک لەوانە موعتەزیلەکان یعنی ئینکاری شەفاعەت دەکەن. ئیستدلال بە چ دەکەن؟ خوای گەورە دەفەرموێ فما تنفعهم شفاعة الشافعین. دەڵێن کاکە ئەوە بەڵگەیە کەوا شەفاعەت نیە بۆ کەس. یان خوای گەورە دەفەرموێ یوم لا تملک نفس لنفس شیئا والامر یومئذ لە بۆ کێیە؟ للە. یان دەفەرموێ من من قبل ان یأتی یوم لا بیع فیه ولا خلة ولا شفاعە. کاکە ئەوە سێ ئایەتە ئەو فەرمووە خوای گەورە باسی ئەوە دەکات کەوا شەفاعەت نیە. بەڵام بێ ئاگایی یان خۆ بێ ئاگاکردن لەو ئایەتانەی کە خوای گەورە بە ئاشکرا باشی باسی شەفاعەتی کردووە خوای گەورە دەفەرموێ لا یملکون الشفاعة کێ؟ الا من اتخذ عند الرحمن عهدا ئەوەی کە عەهدە خوای گەورە پێی داوە شەفاعەتی بۆ هەیە. یان دەفەرموێ یومئذ لا تنفع الشفاعة الا لمن اذن له الرحمن ورضی له قولا بۆیە ئەگەر هاتوو تو ئیعتیماد لەسەر قورئان هەمووی وەکو مەجموعەیەکی متکامل وەرنەگری حەتمیەن توشی ئەو هەڵانە دەبی وە لە هەمووش گرنگتر دەبی بگەڕێیتەوە بۆ موفەسیری یەکەم لە بۆ قورئان ئەویش کە کێیە پێغەمبەرە درودی خوای لەسەر بیتن لێرە ئیشاڵا کۆتایی پێ دەینین وصلی اللە علی سیدنا محمد وعلی آله وصحبه وسلم.